ئازان ساڵتان لێبێ لە دووسایی دیواری شارم دیارە ئەمڕۆ لێرە بەردەبناقی پرۆژەیەکی نوێ دانراوە. من بۆ زانیاری زیاتر سەرسەپەر شاری پرۆژەکەم لەگەڵە. بزانین گرنگی ئەم پرۆژەیە لە چیدایە و بژمەکەی چنە و چەندیش پێشە. قوربان سڵاو لێبێ کاتەوە باش. ئەگەر پێم بڵێی ئەم پرۆژەیە چەند بڕی پارەی تەرخانکراوە و بۆی تەرخانکراوە و گرنگی پرۆژەکەش لە چیدایە؟ ئەم پرۆژەیە بڕی 6 ملیارد دیناری عێراقی بۆ تەرخانکراوە لەلایەن کۆمپانیای ڕۆژینەوە جێبەجێ ئەکرێ و پارەکەی بەدابین نەکرێ. گرنگی ئەم پرۆژەیە لە بینی پردی کۆبانی بۆ هەواری شار چەند ئەندەرپاسێک هەیە کە دوو کیلۆمەتر و نیوە بە هیچ جۆرەی تێر نامێنێت لێرە. ئەو جادە سێسایدە ئەکرێ بە چوار سای دوو سایدی تری خەدەمی دروست ئەکرێ لە بینی سایدەکانی 8 مەتر سەوزایی دروست ئەکرێ هەم بۆ جوانی شارەکە بۆ نەمانی ترافیک لەم جادەیە کە خۆتان نەزانن لەم جادەیە زیاد لە 10 پرۆژەی لەسەر جێبەجێ ئەکرێ لە داهاتوویەکی نزیکە ئیزدیحام زۆر لە جادە دروست ئەبێت. لەبەرەوە ئەمە هاوکارییەکی باشە بێت بۆ ئەم شەقامە و بۆ خەڵکی ئەم سەرشەقام. یەک شت زۆر گرنگە. ئێستا نووساوە لە ماوەی کارکردنی 450 ڕۆژی کارکردن 450 ڕۆژی کارکردن. من بەس ئەوەیە ئەگەر ڕۆژێک باران بێ یاخود ڕۆژێک کێشەیە گرفتێک دروست بوو ئەوەی ژناکەن ئەو ڕۆژە لەسەر پرۆژەکە حساب ناکرێ. بەڵێ، بەتەکی ڕۆژی کارکردن وایە. بەڵام ئێمە خۆمان ئەو کاتەمان بە زیادانە هیوادارین بتوانین لەو کاتەوە کەمتر ئابی جێبەجێکەین لەبەرەوەی بۆ پرۆژەکەی خۆشمان بە خێرایی جێبەجێکەین. ئەمەش ئەمە سوڕەیە بێ بۆ پرۆژەکەی خۆشمان. سەکانە خۆش.